دووجار بیر بکەرەوە لەگەڵ یادگار. هەمیشە سەری زمان و بنی زمانی بەرپرسانی ئەم هەرێمە ئەوەیە کە پێشمەرگە و هێزی پێشمەرگەی کوردستان تاجی سەری هەمومانە کەس لاری لەمە نییە. بەڵام ئەوەی کە گلەیی لێ دەکرێت و قسەی لەسەرەکرێ ئەوترێت ئەم تاجی سەرە تا ئێستا دنیایەک خەم و کێشەی هەیە. نزیکەی شانزە مانگە هێزی پێشمەرگەی کوردستان لەگەڵ داعش دەجەنگێت و خوێنی دەڕژێت و شەهید دەبێت و قوربانی دەدات. بەڵام دەوترێت شانزە کێشەی بچووکی پێشمەرگەش چارەسەر نەکراوە لەو ماوەیە. پێشمەرگەمان هەیە لە سەنگەرەکانی بەرگری سنگی دەنێت بە فیشەکی داعشەوە بۆی ئێمە بە ئارامی و هاوڵاتیانی هەرێمی کوردستان بە بەرپرسەکانیشەوە بە ئارامی بژین و بە ئارامی بسوڕێنەوە. لە بەرامبەردا کاتێک تەلەفۆنێکی بۆ دێت یان کە دەگەڕێتە ماڵەوە سەیرەکات ماڵ و مناڵی لە خانوو دەرکراون و خراونەتە سەر جادە. پێشمەرگەمان هەیە چاوی لەدەست داوە و یەک کەسیش نییە لای لێ بکاتەوە. تەنها داواکاریشی ئەوەیە داهاتووی مناڵەکانی لە بین و لە ناو نەچێت. دەوترێت لە هەرێم دنیای قەیران هەیە هەر لە قەیرانی دارایی و ئابووری و موچەوە تا دەگاتە قەیرانی ئاو و کارەبا و بەنزین و قەیرانی جۆراوجۆر هەیە بەڵام ئەوەی قسەی لەسەر دەکرێ ئەوەیە کە لەم قەیرانەدا نەتوانراوە سی ڕۆژ جارێک کە مافێکی سەتایی و شتێک نییە امتیاز بێت بۆ پێشمەرگە سی ڕۆژ جارێ موچەیان پێ بدەن پێشمەرگەیەک ئەڵێت سێ مانگ جارێ 500 هزارمان پێدەن ئەڵێی خێرمان پێەکەم بۆ ئایا حکوومەتی هەرێمی کوردستان هێندە حکوومەتێکی هەژار و دەست کورتە کە نەتوانێت دۆخی پێشمەرگە باشتر بکات؟ ئایا حکوومەتی هەرێمی کوردستان هێندە حکوومەتێکی هەژار و دەستکورت و نەدارە کە نەتوانێت بۆ پێشمەرگەیەک یەکەیەکی نیشتەجێبوون دابین بکات؟ کە بەشێکی زۆری پێشمەرگەی کوردستان بەدەست ئەوەوە ئەناڵێنن کە تا ئێستا ئەڵێ لە سەنگەرەکانی بەرگری فیشەک ئەنێم بە دوژمنەوە خەمی ئەوە مەکرێ چیەکە نەچێتە سەر ماڵ و مناڵم و داوای کرێیان لێ نەکات و دۆخێکم بە نەوەیە بۆ دروست نەبێت. ئەزیزانم ئەم شەو لێرە کۆبووینەتەوە کۆبوونەوەی ئەم شەومان کۆبوونەوەیەکی جیاوازە بەرنمەیەکی جیاوازە ئێمە لەگەڵ وەزارەتی پێشمەرگە وەکووە بینن هیوادارم هاوڕێیانم عەرزی بکەن لەسەر شاشە بۆی بینەرانیش بزانن ئەم شەو من میوانی سەرەکیم نییە میوانی سەرەکی ئەم شەوی دووجار بیر بکەرەوە کۆمەڵێک پێشمەرگەی خوێن گەرم و خۆنەویستن قسەی دڵی خۆیانەکەن لەناو بەرنامەکە.